چی دزانید درباره فوجی ازوف بوچی پوتن سری اندامانی ام هوزه دوید لأوکرانیا کتیبه ازوف چی و بوچی روسیا بمترسی دزانید بو سر خوی های پیوندی لگل ایدولوژی نازی ده های بوچی ولاتانی خوراوایی راهنان و یارمتی سربازی ام کتیبه دکن لمانگی شباتی سالی 2022 ده سروک روسیا ولادیمیر پوتن رای گیند که روسیا اپراسیونی که تایبتی سربازی لأوکرانیا انجام داد. بلان پاشتن کاژمێرێک ئەم ئۆپراسیۆنە تایبەتە بووە جەنگێکی بەرفراوان لە ئۆکرانیادا و سوپای رووسیا لە کیێڤی پایتەختی ئۆکرانیا نزیک بوویەوە و شارە گەورەکانی لە ئۆکرانیادا گەمارۆدا جەنگێک پوتن دەیوت ناچار بۆ بیکات و هۆکاری زۆری هەیە لەناو هەموو ئەو هۆکارانەشدا و لەسەر و هەموویانەوە ڕیشە کێشکردنی ئەوانە بوون کە پوتن بە نازێنوییەکان وەسفی دەکردن بە وتەی خۆی دەیوت هەم ئۆکرانیا و هەم رووسیا لەمانە ڕزگار دەکەین پاش چەند ڕۆژێک دیسانەوە پوتن باسی نازەنوییەکانی دەکردەوە و جەختی کردەوە کە شانبەشانی سوپای ئۆکرانیا شەڕ دەکەن و چەندین تۆمەتی تری ئاڕاسی هێزەکانی ئۆکرانیا کرد لە هەموو ئەمانەشدا پوتن مەبەستی جەنگاوەرانی کەتیبەی ئازۆف بوو کەواتە جەنگاوەرانی ئازۆف کێن ئامانجەکانیان چین ئایا بەڕاستی نازین لە ئۆکرانیادا ئازۆف گروپێکی نەتەوەی توندڕەوی دەمارگیرن و بەتەنها لە ئۆکرانیادا نین چیرۆکی ئەم گروپە بۆ ساڵی 2014 دەگەڕێتەوە ئەو کاتەی هێزەکانی رووسیا یارمەتی جوداخوازەکانی ئۆکرانیایاندا و دەستیان بەسەر نیمچە دورگەی کرێمیاداگەن لەو کاتەدا کۆمەڵێک یاریزانی گەنجی تۆپی پێی توندڕە و کۆبوونەوە و بڕیاریاندا بەرەنگاری رووسیا و جوداخوازەکان ببنەوە لە مانگی ئایاری هەمان ساڵدا لە شاری ماریۆپۆل کەتیبەیەکیان لە ناوچەی کەناراوی دەریای ئازۆف دامەزراند و هەر بەو شوێنەشەوە ناو نران لە حوزەیرانی هەمان ساڵدا ئەو شاری کە کەتیبەکەی تیادا مەزرا کەوتە دەست جەنگاوەرە جوداخوازەکانی سەر بە رووسیا و لەو کاتەشەوە یەکەمین ئەزموونی بەرەنگاریان دژی ڕووسەکان لە ماریۆپۆل دواییش لەگەڵ سوپای ئۆکرانیادا سەرکەوتوو بوون لە گێڕانەوەی شارەکە بۆ ژێر دەسەڵاتی حکومەتی ئۆکرانی هەر بۆیە بەفەرمی لە 11 تشرینی دووەمی ساڵی 2014 دا لەگەڵ پاسەوانی نیشتیمانی ئۆکرانیدا تێکەڵ کران ئەمەش وای کرد نفوذیان زۆر بێت و ببنە کۆڵەکەیەکی بنەڕەتی لە هێزە سەربازیەکانی ئۆکرانیادا ئازۆف کەتیبەیەکی مەترسیدار و گوماناوی لە جەنگی ئۆکرانیادا ئەم هێزە مشتومڕی زۆری لەسرە ڕاگەیەن نەخۆراوایەکان بە بوونی پەیوەندی لەگەڵ نازیەکانی ئەڵمانیا تۆمەتباریان دەکەن تەنانەت دەڵێن ئەو هێمایانەی بەکاریان دەهێنن پەیوەندی بە نازیەکانی ئەڵمانی لە جەنگی دووەمی جیهانیدا هەیە بەڵام خۆیان دەڵێن کە گروپێکی نەتەوەی توندڕەون و تەرکیزیان زیاتر لەسەر جەنگی نێوان رووسیا و ئۆکرانیایە و دەیانەوێت شکۆ و سەربەستی بۆ ئۆکرانیا بگەڕێننەوە هەر لە سەرەتای داگیرکاری رووسیا بۆ ئۆکرانیا لە ساڵی 2022 دا بە تالۆنی ئەزۆف سەرنجی زۆری میدیا جیهانیەکانی ڕاکێشا ئەویش بەوەی کە بەرگریەکی توند و بەهێزی هێزەکانی رووسیایی کردووە بەتایبەت لە شاری ماریۆپۆلدا لەم بارەیەوە لە 18 ئازاری ئەم ساڵدا ڕۆژنامەی دەیلی تەلەگرافی بەریتانی بە مەکینەی بانگەشی ڕاگەیاندنی جەنگی وەسفی کردو لە هەمان کاتیشدا پێگەی DW ئەڵمانی لە راپۆرتێکدا وەک یەکەیەکی سەرەکی لە بەرگریکردن لە شاری ماریۆپۆل باسی کردوون لە 19 ئازاری 2022دا سەرۆکی ئۆکرانیا ڤۆلۆدیمیر زیلنسکی نازنایی پاڵەوانی ئۆکرانیای بە فەرماندەی بەتالیۆنی ئەزۆف لە ماریۆپۆل مقەدەم دۆنیس پرۆکۆپیتکۆ بەخشی بەپێی ڕۆژنامەی دەیلی تەلێگراف سیاسەتی توندڕەوی بەتالیۆنی ئەزۆف لە پەیجەکانی سۆشیال میدیادا سەرنجی جەنگاوەرانی بیانی ڕاکێشاوە جەنگاوەرەکانی خەڵکی وڵاتانی بەرازیل ئیتالیا بەریتانیا فەرەنسا و ئەمریکا و یۆنان و نزیکەی 50 رووسیش ئەندامی ئەزۆفن ئەم گروپە لەڕێی فەیسبووکەوە کەسانی تریش لە دەرەوەی ئەوروپاوە بۆ خۆیان ڕادەکێشن هەر بۆیە لە ساڵی 2019دا فەیسبووک ڕێگە لە پشتگیریکردنی گروپەکە لەناو فەیسبووکدا دەگرێت ژمارەی جەنگاوەرانی ئەم گروپە لە ساڵی 2015دا بە نزیکەی 900 سەرباز مەزەندەکراوە بەڵام لە ئێستادا ئەو ژمارەیە زۆر لەوە زیاترە و بۆ 2500 و زیاتریش بەرز بووەتەوە ئەو راپۆرتانەی کە نووسینگەی کۆمیسیاری باڵای مافەکانی مرۆڤی نەتەوەی گرتوەکان بڵاوی دەکاتەوە بەتالیۆنی ئەزۆفیان بەستووەتە بە تاوانی جەنگەوە وەک تاڵانی بە کۆمەڵ دەزیرکردنی نایاسایی و ئەشکەنجەدان لە راپۆرتێکی نووسینگەی کۆمیسیاری باڵای مافەکانی مرۆڤی نەتەوەی گرتوەکان لە مانگی ئازاری 2016دا هاتووە کە زانیاری وردیان کۆکردوێتەوە سەبارەت بە ئەنجامدانی شەڕ و دوژمنایەتی کە لەلایەن هێزە چەکدارەکانی ئۆکرانیا و فەوجی ئەزۆفەوە لە شیرۆکین و دەوروبەری ئایدۆلۆژیای ئازۆف ئەم کەتیبەیە بەوە ناسراوە گروپێکی ڕاستڕەوی نەتەوەیین و پەیوەندیان بە نازێنوییەکانەوە هەیە سەربازانی کەتیبەی ئازۆف
هێمە و نیشانەکانی پەیوەندیدار بە نازیەکان بە جلوبەرگە سەربازیەکانیانەوە دەلەکێنن. لەم بارەیەوە لە ساڵی 2014دا تەلەڤیزیۆنی ZDF-ی ئەڵمانی لە ڕیپۆرتاژێکدا ئەوەی پیشاندا کە سەربازانی ئازۆ هێمە و ڕەمزەکانی هیتلەریان لەسەر کلاوج لە سەربازیەکانیان کێشا بوو. بەڵام ئەندامانی ئەم گروپە دەڵێن ئەو هێمایانە ئاماژە نین بە نازی و هیتلەر، بەڵكو دەربڕی بیرۆکەی ئوکرانیای یەکگرتوون. ڕۆژنامەی گاردیانی بەریتانی لە راپۆرتێکدا ساڵی 2004 سەربازانی ئازۆفی پیشانداوە کە تاتۆی نازی لەسەر جەستەیان کێشراوە و شانازی بە ئایدیا و بیرۆکە نەتەوەیە نازیەکانەوە دەکەن. لە هەمان کاتدا وتەبێژی ئازۆف ڤاس لەوە دەکات کە لە سەدا 15 بۆ 20 ئەندامەکانیان نازیە نوێکانن. هەر ئەمانە ژوای لە ئەمریکا و وڵاتانی خۆرئاوایی کرد لە ساڵی 2018دا یارمەتیە سەربازیەکانیان بۆ ئەم گروپە ڕاگرن. بەڵام لە سەرەتای دەستپێکی داگیرکاری ڕووسیا بۆ ئوکرانیا دیسانە وڵاتانی خۆرئاوایی بەتایبەتی بەریتانیا و ئەمریکا یارمەتی سەربازی ئەم گروپە دەکەن لە دژی ڕووسیا. هەر بۆیە لە سەرەتای هێرشەکانی ڕووسیا بۆ سەر ئوکرانیا ساڵی 2022 ڕۆژنامەی واشنگتن پۆستی ئەمریکی لە راپۆرتێکدا ئەو گومانانە دەسڕێتەوە کە ئەم گروپە دەبەستێتەوە بە نازیە نوێکانەوە، ئەویش بەوەی کە بەرگری لە خاکی ئوکرانیا دەکەن و ژمارەیەکی زۆر جەنگاوەری بۆ بەرپرسجانەوەی ڕووسیا لە ناو ڕیزەکانیاندا ناونووس کردووە. پاش داگیرکاری ڕووسیا بۆ ئوکرانیا سەدان کەس لە وڵاتانی جیاوازی ئەوروپی پەیوەندیان بەم کەتیبەیەوە کردووە بۆ بەرپرسجانەوەی سوپای ڕووسیا. ئەمەش دوای کردووە بە شێوەیەکی زۆر ژمارەی جەنگاوەرەکانیان زاد بێت. بەڵام پاش ئەوەی ئەکاونتی پاسەوانی نیشتیمانی ئوکرانی لە ڤیدیۆیەکدا یەکێک لە جەنگاوەرانی ئازۆفی پیشاندا گولەی لە ڕۆنی بەراز دەکرد وەک ئاماژە و پەیامێک بۆ جەنگاوەرە چیچانی موسڵمانەکان کە لەگەڵ سوپای ڕووسیادا لە دژی ئوکرانیا دەجەنگن. ئەم ڤیدیۆیە وەک جوڵاندنی تووڕەی موسڵمانەکان لێکدرایەوە و لە تۆڕە کۆمەڵاتیەکاندا هەرایەکی زۆری نایەوە و دووبارە ئەم کەتیبەی خستەوە ناو گومانە توندڕەویەکان. ئایا بەڕاستی پوتن لەسەر حەق بوو کە دەیوت نازیە نوێکان بن بڕ دەکەم یان ئەم کەتیبەیە نوێنەرایەتی هەموو ئوکرانیا ناکات؟